کاتان باش خوێندکاران و قوتابیانی خۆشەویست لە شوێنەکەن سڵای خۆی گەورەتان لەبێ من مامۆستا یوسف ڕەسوول لە یونیتی 5 لەگەڵتان لە ئەپیسۆد 5 بە ناوی Great Expectation. لە دەرسی ڕابردوودا باسی گرامەر و ڕیدینگ و ئەکتیڤیتی بووکمان کرد. ئێستا کۆتایی بە یونیتی 5 لە ئەپیسۆدەکە بە ناوی Great Expectation یعنی پێشبینیە مەزنەکان. After Mrs. Joe was attacked, we needed someone to look after three of us. طبعا درس الابيسود پێشدا باسی ئەومان کرد کاتێک پێ بگەڕاوە لە ماڵی مسافرشان بینیمان خوشکەکەی مسز جۆ پەلامار دراوە نەمازەنیشە پەلاماری داوە بۆ ئێستا دەڵێ چی دوای ئەوەی کە مسز جۆ پەلامار درا پێویستمان بە کەسێک بوو بۆ چی to look after the three of us ئاگای لە هەرسێکمان بێ هەرسێکیان کێ ئێمە بەسمان پێ لە پیپ Mr. Joe لەگەڵ مسز جۆ. And so then BD came to live at the fort. BD هات کچێکی ئەولادێ هات لەگەڵ ئەوان لە لای ئاسنگەریەکە دوکانی ئاسنگەریەکە و لە مۆسیپێلە ئەو شوێنێ بژین. BD was a kind girl and I liked it. BD چۆن بوو؟ کچێکی میهرەبان و باش بوو و من خۆشم دەویست. But she was not beautiful or educated like Stella. بەڵام جوان نەبوو هەروەها خوێندەواریش نەبوو وەکو Stella. She was just a young girl from the village. تەنها کچێکی گەنجی گوندەکەیان لادێکە بوو. I could not forget Stella. نەمدەتوانی چێ لەبیر خۆم بەرمەوە Stella لەبیر خۆم بەرمەوە. ئیش چییە؟ I went to Miss Havisham's dusty house on my birthday. هەموو ساڵێک لە ڕۆژی لەدایکبوونمدا دەچوومە ماڵە تۆزاویەکەی چێ Miss Havisham بۆچی؟ And I always hoped to see Stella there. هەمیشەش هیوای ئەوم دەخواست کە Stella لێ ببینم. I never did. بەڵام هەرگیز نەمبینیم. One hot summer afternoon, I took Biddy for a walk. دوانی ڕۆژی گەرمی هاوین بیدیم برد بۆ پیاسە. We walked past the graveyard to the edge of the river. تێپەڕ بووین بەتەنی شوێدا بەتەنیش قەبرستاندا بەرەو کوێ بەرەو لێواری ڕووبارەکە یان ڕۆخی ڕووبارەکە. There we sat down and watched the ships and fishing boats. لێوە سەیری چمان دەکرد سەیری کەشتیەکان و هەروەها بەلەمەکانی ماسیگرتن ئەو بەلەمانەی کە خەریکی ڕاوماسی بوون. If I tell you something, will you keep it a secret? ئایاسکەت بدی؟ لە بیدیم پرسیوتم ئەگەر شتێکت پێ بڵێم ئەو نهێنیە دەپارێزی. She agreed. ڕازی بوو. I want to be a gentleman, I said quietly. بەهێمنی پێم گوت دەمێ بم بەچی بم بە gentleman کەسێکی خوێندەوار و ئەو کاتە بە gentleman بە کەسێک گوتراوە کە چ بووە؟ ببم بە خانەدان ببم بە خوێندەوار. But why پێ بیدی پرسیاری کردی بۆچی دەتێ ببی بە gentleman? Do you mean you aren't happy as you are? مەبەستەوەی تۆ بەو شێوەی کە هەی ینی بەو شکل و شێوازەی کە هەی کە کەسێکی کۆمۆنی کەسێکی ئاسایی بەو شێوەی دڵخۆشنی. Yes, I'm very unhappy. بەڵێ من زۆر چۆنم unhappy دڵتەنگم. I hate the fact that I am common. ڕقم لەوە ڕاستەیە کە من کەسێکی چۆنم کۆمۆنم کەسێکی ئاساییم. I hate being a blacksmith. ڕقم لەوەیە کە چۆنم کە ئاسنگەریشم. I explained it. بۆم ڕوون کردەوە. But if no one had told me I was a common بەڵام ئەگەر کەسێک بە منی نەگوت بایە کە چییە کە من کەسێک کۆمۆنم I wouldn't have thought about it. ئەوە هەرگیز بیرم لە چ نەدەکردەوە بیرم لەو شتێن نەدەکردەوە. Then perhaps I would still be happy. لەوانەیە تاوەکو ئێستا شار چۆن بام هەر دڵخۆش بام. Who said you were common? بیدی ئاسکرد. بیدی پرسیاری کێ پێی گوتووی کە تۆ کەسێکی کۆمۆنی؟ باشە یان کەسێکی سادەی ئاسایی. The young lady at Miss Havisham's house I answered. وەڵام داوەکتم کچە گەنجەکەی کوێ خانمە گەنجەکەی ماڵی Miss Havisham. Then I told him more. زیاتر قسەم بۆ کرد و پێم گوت she is the most beautiful girl I have ever seen and I love her very much. جوانترین کچەکە تاوەکو ئێستا بینمم وەچیە زۆریش خۆشم دێ. If I were a gentleman ئەگە ببم بە gentleman she might love me too. لەوانەیە ئەویش منی خۆش بێ. طبعا هەر پیپ Stella خۆش دەویست Stella تاوەکو ئێستا شتێکی بۆ دەرنەبڕێەوە. Biddy thought for a few moments. Biddy ماوەیەک بیری کردەوە. Then she said گوتی I think that young lady was very rude to you. پێم وابێ ئەو کچە گەنجە ئەو خانمە گەنجە زۆر بێڕێز بە بەرامبەر بە تۆ. And if she doesn't like you as you are ئەگەر بۆ شێوەی کە هی خۆشی نەوەی then I believe you should forget her. ئەوە پێم باشە بەڕێی من وا باشە کە چ بکەی پێویستە لەبیر خۆتی بەریەوە. I think you are right Biddy. I said sadly. بەدڵتەنگی وەکتم پێم وابێ تۆ چۆنە تۆ ڕاست دەکەی. But I love her so much. بەڵام من زۆرم خۆش دەوێت. I was very upset and started to cry. زۆر بێتاقەت بووم و دەستم کرد بەگریان.
طبعا پیپ دەست دەکات بە گریان لە بەرەوەی بێتاقەت بۆ کە باسی ئەو شتانەی بۆ کردە. Bidi put her arm gently around me. باوەشێکی لێدام بە نەرمی. After a while, دوای ماوەیەک, I stopped crying and Bidi said, دوای ماوەیەک گریانەکەم وەستا و Bidi گوتی Thank you for telling me. سپاس بۆ ئەو شتێکی کە پێت گوتم، یعنی ئەو نهێنیە پێپ. I thought then that if I could fall in love with Bidi, I would be a happy man. بیرم کردەوە ئەگەر کۆمە داوی خۆشەویستی لەگەڵ چێ بکۆمە خۆشەویستیەوە لەگەڵ بیدی ئەوە دەبم بە پیاوێکی دڵخۆش. But I knew I could not. بەڵام دەمزانی کە ناتوانم. I could only think of Stella. تەنها بیرم لای چێ بوو، لای ئێستێلا بوو. Although she was miles away. هەرچەندە ئەو چەندە مایل لە منەوە دوور بوو. طبعا بیدی کەسێکی باش بوو بۆیە دەڵێ بەڵام چیە خۆشی نویستوە. Pip, Miss Havisham, perhaps Miss Havisham could save me from my unhappiness. لەوانەیە Miss Havisham بتوانێت لەو دڵتەنگی و ناڕەحەتیە ڕزگارم کە if she gave me money for my education. ئەگەر چم داتی، ئەگەر هەندێک پارەم داتێ بۆچی بۆ خوێندنەکەم. I could become a gentleman. ئەوە دەبم بە کەسێکی خانەدان و خوێندەوە. Then Stella might feel differently about me and perhaps love me. لەوانەیە Stella بە جۆرێکە بیر لە من کاتەوە هەروەها خۆشی بێم. I had been Joe's apprentice for about 4 years when he and I went to the village in one evening. I had been Joe's apprentice، یعنی ماوەی 4 ساڵ بوو شاگردی چێ بووم، شاگردی پیپ جۆ بووم. کاتێک ێوارەیەکیان من و جۆ چوین بۆ کوێ، چوین to the village in، چوین بۆ خانەی کوێ یامەی خانەی گوندەکە. We were talking with friends near the fire. لای ئاگرەکە دانیش بوون لەگە هاوڕێکەمان قسەمان دەکرد. When I noticed a tall man with dark skin and heavy eyebrows. باشە. کاتێک کابرایکی باڵا بەرزی ئەسمەرمان دیت، باشە. And heavy eyebrows، یعنی برژانگەکانی میان برۆکانی eyebrows، یعنی برۆکانی زۆپان بوون. I realized that it was the man I had seen. پێم وا بۆ هەمان ئەو پیاوەیە کە چیە I had seen many years before at Miss Havisham's house. کە لە ماڵی Miss Havisham وەخت خۆی لە ماڵی Miss Havisham کابرایکی لە سەقاتر مەکان بینی کە بیرتان مابێ. دەڵێ هەستم کرد کە ئەو کابرای هەمان ئەو کابرای. He stood watching us for a while. وەستا بوو ماوەیەک سەیری ئەمەی دەکرد و and then walked slowly towards the fire. پاشان ماوەیەک وەستا سەیری ئەمەی دەکرد و پاشان ڕۆیشت بەرەو کوێ هات بەرەو ئاگردانەکە و Is there a blacksmith called Joe Gaggery here? The man said loudly. کابرا بەدەنگی بەرزی ئەرێ کەسێک هەیە لێرە کە کێ بێ ناوی Joe Gaggery بێ ئاسنگەر بێ. Yes, replied Joe as he stood up. Joe هەستا سەر پێ وتی بەڵێ منم. Is Pip your apprentice here? ئایا شاگردەکەشت پێ لێرەیە؟ ئەسکرد the man. I jumped up and I answered I am. منیش هەستامە سەر پێ وتم بەڵێ وەتام منم. I would like to talk to you both alone for a little while. حەز دەکەم لەگەڵ هەردووکتان کەمێک بەتەنیا قسە بکەم. He was speaking more quietly now. ئێستا کەمێک بەهێمنتر قسە دەکات، یەکەم جا بەدەنگی بەرز هاواری کرد. Perhaps we had better go to your home. وا باشترە بچین بۆ ماڵی ئێوە هێن لێوە قسەکانمان تەواو بکەین. The three of us left the inn without another word. هەرسێکمان میوانخان ئەو مەیخانەمان جێهێشت بەبێ ئەوە یەک قسە بکەین. And the man did not speak again. کابراش قسەی نەکرد until we were sitting down inside the house. تا گەیشتینەوە ماڵەوە لە ژوورەوە دانیشتین. My name is Jaggers. من ناوم جاگرسە. And I am a lawyer. من شکارم پارێزەر محامیم. I must tell you that the person who sent me doesn't want to tell you their name. پێم وابێ I must tell you پێویستە پێتان بڵێم ئەو کەسەی کە منی ناردووە نایهەوێت چیە نایهەوێت ناوی بە ئێوە بڵێ. The man said کابراوتی I was told پێم گوتراوە to give you a message. نامەیەک پەیامێکم پێ بۆ ئێوە and that message is that ئەو مەسەجەش ئەو پەیامە ئەوەیە that Pip has great expectation. Pip پێشبینیێکی مەزنی هەیە داهاتوویەکی مەزن چاوەڕێی Pip دەکات. Joe and I were too amazed to speak. دڵ ئەوەندە سەرمان سوورما بوو یعنی نەمانتوانی قسە بکەین. I have been asked to take Pip to London with me. داوام لێکراوە کە Pip ببەم بۆ کوێ هەبە بکەرنا دیار دەگوترەوە ڕستانە بۆ بکەرەکە دیار نەچێ قسانەی گوتووە. داوام لێکراوە کە Pip ببەم بۆ کوێ بۆ لندن لەگەڵ خۆم where he will be educated. لەوێ کە چێ دەخوێنێ باشە بۆ ئەوەی لەوێ بخوێنێ. He is going to become a gentleman. دەبێ بەچی دەبێ بە gentleman دەبێ بە کەسێکی خانەدان و خوێندەوە. I will look after him there. من چاودێری دەکەم یعنی من ئاگایم لێ دەبێ لەوێ. And when he is 21 years old
کاتێک تەمەنیشی بوو بە 21 ساڵ he will become a very rich man دەبێت بە کەسێکی یان پیاوێکی زۆر دەوڵەمەند Jagger went on بەردەوام بوو I hope you will not stop him living the forge هیوادارم تەمەنە و قسەی لەگەڵ جۆوە دەڵێ هیوادارم کە نەیوەستێن ڕێگری لێ نەکەن لەوەی کە دوکانی ئەسەنگەریەکە جێ دێڵێ و هەروەها ئەم لادێژ he said to Joe ئەمەی بە جۆ گوت No, of course not, answered Joe quickly. Joe بەخێرایی وەڵامی داوتی نابڵنیایەوە نەخێریانی ڕێگری لێ ناکەم. My dream had at last become a reality. لە کۆتاییدا خەونەکەم بوو بەوە حەقیق بوو بە چی؟ بوو بە ڕاستی. And I was sure that Miss Havisham was the person. دڵنیا بووم لەوەی Miss Havisham ئەو کەسەی who wanted her name to be a secret کە ناوەکەی چیە بەنهێنی دەهێڵێتەوە. She was the one who was going to help me. ئەو کەسەیە کە بەنیازە یارمەتیم بدات. Now here's the rest of what I have to tell you. ئەوەش باقی قسەکانمە کە پێویستە من بە ئێوەی بڵێم. I listened carefully to what Mr. Jaggers went on to say. دەڵێ گوێم گرت بوو بە وریایەوە بۆ ئەو قسانەی کە Mr. Jagger بەردەوام بوو لە گوتنیان. Unless you agree to two things هەتاوەکو ڕازی نەبن بە دووشت I cannot take you with me ناتوانم لەگەڵ خۆم بتبەم یعنی دوو مەرجی بۆ دادنێ ئەو دوو مەرجە جێبەجێکان جاتوانم لەگەڵ First you must always keep the name Pip نابێ ناوی خۆت گۆڕی دەبێ ناوت هەرچ بێ هەر ناوت Pip یعنی نەچی ناوی خۆت گۆڕی Secondly the name of the person ناوی ئەو کەسەیە This person who will make you very rich ئەو کەسێک کە زۆر دەوڵەمەندت دەکا has to remain secret دەبێ بە نهێنی بهێڵێتەوە دوو مەرجی بۆ دانە یەکەمیان نابێ ناوی خۆت گۆڕی دەبێ ناوت هەر Pip بێ و ئاوی ئەو کەسەش کە یارمەتیدا دەبێ بە نهێنی بێ One day ڕۆژێک لە ڕۆژان that person will come and speak to you ئەو کەسە خۆی دێ و چ دەکا خۆی دێ و قسەت لەگەڵ دەکا But I don't know when or where that will be من نازانم کەی و لەکوێ ئەم شتە ڕۆیدا یعنی نازانم کەی کابرا دێ و لەکوێ شەوە دێ Until that day comes هەتا ئەو ڕۆژە دێ However you must not try to find out this نابێ هەوڵی دۆزینەوەی ئەمە بدەین یعنی نابێ دووە کابرادا بگەڕی چێ نییە نابێ person's name out this person's name نابێ بە دوای ناوی ئەو Do you agree to these things ئایا ڕازی بەم شتانە Yes I do بەڵێ ڕازیم I answered quickly بەخێرایی وەڵام داوتم بەڵێ ڕازیم Good Mr. Jagger said Mr. Jagger گوتی Now I was also given some money هەندێک پارەشم پێدراوە I was told to use this money to pay for your education. داوام لێکراوە کە ئەو پارەش بەکاربێنین بۆچی بۆ تەواوکردنی خوێندنەکەت. There is a man called Mr. Matthew Pocket. کابراەک هەیە ناوی Mr. Matthew Pocket who is a private teacher کە مامۆستایەکی تایبەتە. If you agree ئەگەر ڕازی بی you will live with him in London. ئەوە لە لندن لەگەڵ ئەو کابرا لەگەڵ Mr. Matthew Pocket دەژی and he will educate you ئەو خوێندەوەردەکانی ئەو دەرست پێ دەڵێن I thought for a moment ماوەیەک بیرم کردەوە I knew the name Pocket ئەو ناوی پۆکێتم بیست بوو بەرگوێم کەوت بوو I had heard Miss Havisham talk about someone with that name before گوێم لە Miss Havisham ببوو کە باسی کەسێکی دەکرد بەو ناوە پێشتر Mr. Jagger کوتی زۆر باشە I told him that I would be very happy to stay with Mr. Pocket. پێم گوت کە زۆر خۆشحاڵ دەبم کە ئەگەر لەگەڵ Mr. Pocket بمێنمەوە. Good. زۆر باشە. Good. باشە. Replied Mr. Jagger. Mr. Jagger وەڵامی داوەتی باشە. He got out a small bag and said کیسەیەک باشە. کیسەیەکی بچووکە a small bag. کیسەیەکی بچووکی دەرهێنا. Here are 20 جنيه. ئەوەش 20 جنيه. You will need to buy some smart پێویست بە هەندێک جلی جوان و تازە هەیە before you come to London پێشەوەی بێ بۆ London Now can you come to London next week دەتوانی هەفتەی داهاتوو بێ بۆ London I looked at Joe سەیرێکی جۆم کرد و گوتم Yes I think I can پێم وابێ دەتوانم Well Joe Gaggery said Mr. Jagger Mr. Jagger وتی باشە Joe Gaggery I was told to give some money to you too داواشم لێکراوە هەندێک پارەش دەم بە تۆش To me Joe پرسی بۆچی بۆ من پارە بۆچی because you are losing your apprentice لەبەرەوەی شاگردەکەت لە دەست دەدەی Of course Mr. Jagger answered Mr. Jagger وتی بەدڵنیایەوە تۆش پارەت پێ بدرێت لەبەر حەقیەوەی کە شاگردەکەت دەڕۆ Joe carefully put his hand on my shoulder Joe دەستی خستە سەر شانم و گوتی and said quietly Pip is free to go and find his way his new life
پێ ئازادە لەوەی کە دەڕوا و ژیانێک تازە بۆ خۆی بنیاد دەنێ. But if you think بەڵام ئەگەر پێت وایە that money will make me as happy as having a very good friend my very good friend pay with me then you are wrong. پێم وابێ دەڵێ چی if you think ئەگەر پێت وایە ئەو پارێ دڵخۆشترم دەکات لەوەی کە هاوڕێکی باشی وەک بم هەبێ then you are wrong. ئەو بڵنیەوە تۆ چۆنی تۆ هەڵەی. It seemed that Joe was about to cry. Joe وا دیار بوو خەریک بوو بگری and I love him for what he had said. خۆشم ویست لەوەر ئەو قسانەی کە کردیان ئەو شتانەی کە وتی. During the week that followed I bought new clothes. لە هەفتەی داهاتوودا هەفتەی دواتر I bought new clothes هەندێک جلوبەرگی تازەم کڕی and went to see Miss Havisham to say goodbye. ڕۆشتم بۆ ماڵی Miss Havisham بۆ ئەوی خواحافیزی لێ بکەم. The evening before I left the village ئێوارەی پێشەوەی کە گوندەکە بەجێبێڵم I put on one of my new suits for Biddy and Joe to see. یەکێک لە قاتە تازەکانم لەبەر کرد بۆچێ بۆ بیدی و جۆ بۆ ئەوی ببینین. We ate a wonderful hot meal together. ژەمێکی گەرمی سەرنجڕاکێشمان بەیەکەوە خوارد and I enjoyed spending the evening with them. چێژم لەو ئێوارەیە وەردەگرت کە لەگەڵ ئەوان بەسەرم دەبر. I was excited about my future. خۆشحاڵ بووم خۆشحاڵ بووم دەربارەی چی کاتێک خۆشم بەسەر دەبر دەربارەی چی هەروەها بەتامەزرۆ بووم بۆ داهاتوو. But I was sad to leave my best friend. بەڵام لەلایەکیشەوە دڵتەنگ بووم بە هۆی جێهێشتنی هاوڕێکانم. I was going to leave for London the next morning. باشە بەنیاز بووم کە سبەینێ بڕۆم بۆ کوێ بۆ لەندەن. I imagined هاتە بەرچاوم walking through the village بەناو گوندەکەدا دەڕۆم بەرەو کوێ to the coach in my new smart clothes بەرەو ئەو گالیسکەوەی کە ئەسپێک یان شتێک لەو بابەتانە عەرەبانەیەکی بەدواوە بۆ بەوانە گوتراوە coach in my new smart بەجلوبەرگە تازە و سەرنجڕاکێشەکانم. I'm sorry to say that داوا لێبوردنەکەم کە ئەمە دەڵێم that کە I was ashamed of Biddy and Joe. پێم شەرم بوو یعنی شەرمم لە چێ بوو لە Joe و Biddy بوو. And so I told them that I wanted to walk there alone. نێژنەوانی لەگەڵ بێ بۆ یەکتی چیە حەز دەکەم پێم گوتن کە دەمەوێت بەتەنها بڕۆم بۆ ئەوێ بۆچی نێژ Joe و Biddy بێ لەبەرەوەی پێی شەرم بوو لەگەڵ ئەوان بڕوە. When the morning came بۆ سبەینی بەیانی کاتێک بەیانی داد I said goodbye to Mrs. Joe خواحافیزم لە خوشکەکەم Mrs. Joe کرد and left the house خانۆکەم جێهێش. I waved to Biddy and Joe. بایم لە شێ کرد wave یان دەستم ڕاوەشان بۆ کێ بۆ Joe و Biddy who were both crying کە هەردووشیان دەگریان تەڵەن بۆ پێ بگریاون ئەویش پێی شەرم بووە. And then turned and proudly walked away. ڕووم وەرگێڕاوە بە شانازیەوە ڕۆیشتم بەرەو کوێ بەرەوە ئەو شوێنە. I was about to start a new life in London. خەریک دەبوو دەست بە چ بکەم ژیانێکی تازە لە لەندەن. I was a man of great من پیاوی پێشبینی مەزنەکان بووم. But then after I had walked for a while بەڵام دوای ئەو ماوەیەک ڕۆیشتم I started to cry. دەستم کرد بە گریان. I felt terribly sad. هەستم بە خەمبارێکی زۆر کرد that I was starting this 5-hour coach journey alone. کە گەشتێکی 5 ساعەتی بەتەنها دەکەم. I thought of my great friend Joe. بیرم لە چێ کردەوە بیرم لە هاوڕێ مەزنەکەم Joe کردەوە. If I had not been so proud ئەگە ئەوەندە لە خۆبایی نەبەم ئەوەندە لوتبەرز نەبەم Joe would have been with me at this important moment in my life. ئەو لەو لەحزە لەو خاڵە گرنگەی ژیانمدا لەو لەحزە گرنگەی ژیانمدا پێ جۆم لەگەڵ دەبوو. دەچینە سەر چالاکیەکەی ئەپیسۆدی 5 باشە بزانین لە ئەپیسۆدەکە لە بەشی ئەکتیڤیتیدا چمان هەیە. Answer the questions. وەڵامیان پرسیاران نەدەوە. What sort of girl was Biddy? Biddy چ جۆرە کچێک بوو and how did people feel about it? و هەستی چۆن بوو بەرامبەر کچێکی چۆن بوو دەتوانی هەر بە یەک وشە وەڵام دوێ حەزیش لێ بە ڕستەی تەواو دەکرێ بڵێن Biddy was a kind girl and people liked her. people چۆن بوو خۆشی دەویست. When they sat and talked by the river, what did she say he should do and why? کاتێک دانیش بوون لە کوێ لای ڕووبارەکە وەقسەیان دەکرد. What did she say he should do? پێی گوت کە پێویستە چ بکە چی پێ گوت کە پێویستە پێ بیکە و بۆچی. He should forget Estella پێی گوت کە پێویستە ئێستەلا لە بیرخۆت بەریەوە because she didn't like him as he was.
لەبەرەوەی ئەو چارە ئەوی ناوێ خۆشی ناوەک ئەوەی کە ئەو دەهێ. What was it impossible for Pip to do؟ چ شتێک محاڵ بوو بۆ Pip کە بیکە and why وە بۆچی؟ Fall in love with Betty کەوتنە داوی خۆشەویستی بوو لەگەڵ چێ لەگەڵ Betty because he could only think of Stella لەبەرەوەی فکر و خەیاڵی تەنها لای چێ بوو لای Stella بوو. پرسیاری چوارەم How did he think education could change him؟ پێی وابوو چۆن باشە خوێندەواری یان خوێندن ژیانی ئەو دەگۆڕێ یان ئەو دەگۆڕێ and how did he think that might change Stella وە چۆن Stellaش دەگۆڕێ. He could become a gentleman دەیتوانی وابی دەکردەوە بێ بە gentleman Stella might love him لەوانەیە Stella چ بێ خۆشی بێ. پێنجەمیان Who found Joe and Pip at the inn؟ چێ Pip و Joey لە میوانخانەکە یان لە مەیخانەکە بینەوە and where had Pip once seen him before؟ ئەی جارێکیان لەکوێ پێشتر Pip ئەوی بیندبوو. A lawyer called Jaggers کەسێک بوو محامێک بوو ناوی Jaggers بوو. Pip had seen him many years before. Pip چەند ساڵێک لەمەوە پێش لەکوێ بینبووی at Miss Havisham's house لە ماڵی Miss Havisham خاڵی شەمیان. Why did Pip and the others leave the inn and go back to the house؟ بۆچی Pip و ئەوانی تر مەیخانەکە یان ئینەکان بەجێهێشت و گەڕانەوە بۆ ماڵەوە؟ Jaggers wanted to talk to them alone. Jaggers ویستی کە قسە لەگەڵ ئەوان بەتەنیایی بکە. حوتەمیان to get the help that this man offered what did Pip have to؟ بۆ بەدەستهێنانی ئەو یارمەتێک کە ئەو پیاوە پێشکەشی کرد بوو what did Pip have agree to do؟ Pip دەبووە بە چ ڕازی بێ and what did he have to agree not to do؟ وە دەبووە ڕازی بێ کە چ نەکات ینی بە چ ڕازی بێ و بە چ ینی چ بکات و چ نەکات. To keep the name Pip ناوی Pip بپارێز ینی هەر ناوی Pip بێ and not to try to find out the name of the person who was going to make him rich. هەروەها هەوڵ نەدا ناوی ئەو کەسە بدۆزێتەوە کە بە چیە بەنیاز بوو دەوڵەمەندی بکە. خاڵی هەشتەمیان پرسیاری هەشتەمیان What was the plan for Pip to do in the following week and then after that؟ پلانی Pip چ بوو بۆ چی the following week هەفتەی داهاتوو and then after that وە دوای ئەوان چ بکە؟ To buy smart new clothes هەندێک جلوبەرگی تازە بکرێت to go to London بچێ بۆ London and live with a private teacher called Mr. Matthew Pocket جلی تازە بکڕێ وە گوتمان to buy smart new clothes جلی تازە و سەرنجڕاکێش قەشنگ بکڕێ و بچێ بۆ لەندەن و بژی لەگەڵ مامۆستا تایبەتیەکەی کە ناوی Mr. Matthew Pocket بوو. How did Joe feel about this sudden change؟ باشە Joe هەستی چۆن بۆ بەرامبەر ئەم گۆڕانکاری لە ناکاوە and did he try to stop it from happening؟ هیچ هەوڵیدا لە وەستانی ئەم کاریان هیچ ڕێگریەکی کرد؟ Very sad to lose Pip زۆر دڵتەنگ بوو بەچی ئۆڵاین پرسیاریەکەمە زۆر دڵتەنگ بوو بە لەدەستدانی Pip و هیچ ڕێگریەکی کرد؟ نەخێر هیچ ڕێگر no. Why did Pip want to walk alone to the coach؟ بۆچی ویستی بەتەنیا بەرەو شوێنی گالیسکەکان بڕوە and how did his feeling change؟ چۆن هەستەکانی گۆڕا while he was walking کاتێک ڕۆیشت. He was ashamed of Betty and Joe باشە کاتە بۆچی بەتەنیا ڕۆیشت لەبەرەوەی شەرمی بە کێ بوو شەرمی بە Betty و Joe بوو. At first he was proud لە یەکەم جاردا یان سەرەتا چۆن بوو he was proud شانازی بە خۆی دەکرد but then he was terribly sad زۆر خەمبار بوو that he was starting his new life all alone کە ژیانە تازەکەی بەتەنها دەست پێ کرد. دێنە سەر exam practice write a paragraph پاراگرافێک بنووسە give full answer to the questions to write a paragraph about the start of Pip's new life دەڵێ وەڵامی تەواوی ئەو پرسیارانەی خوارەوە بدەوە بۆچی بۆ نووسینی پاراگرافێک دەربارەیەکی سەرەتایی چی of Pip's new life ژیانە تازەکەی Pip. How long had Pip been Joe's apprentice when they went to the village inn together one evening؟ دەڵێ ماوەی چەند بوو Pip شاگردی کێ بوو شاگردی Joe بوو when they went to the village کاتێک چوون بۆ village inn چوون بۆ مەیخانەی یا ئینی لادێکە بەیەکەوە ئێوارەیەشان. وەڵامەکەی لێ the start of Pip's new life دەبێت لە سەرتا بنووسینەوە. Pip had been Joe's apprentice Pip شاگردی کێ بوو Joe بوو for about 4 years ماوەی چەند ساڵ when they went to the village inn کاتێک چوون بۆ village innەکە together one evening ئێوارەیەشان. پرسیاری دووەمیان دەڵێت چی؟ لێرەوە دەست پێ دەکات what were they doing when Pip noticed ئەمە what were they doing چیان دەکرد کاتێک بیندیان
کاتێک پیپ noticed a man he had last seen many years before. چیان دەکرد کاتێک پیپ noticed تێبینی کرد کە چیە he had تێبینی پیاوێکت یان بیندی پیاوێک کەچی he had last seen کە ئاخی جار چەند ساڵ لەمە پێش لە ماڵی مسافیشان بین بووین. They were talking with friends near the fire. چیان دەکرد they were talking قسان دەکرد لەگە هاوڕێکانی لای ئاگرەکە. when Pip noticed کاتێک پیپ تێبینی چی کرد ئەمانی had last seen پیاوێک کە پێشتر بیندی بووی چەند ساڵێک لەمەوبەر. What did the man look like? کابرا شکلی چۆن بوو and what was he doing چی دەکرد. The man was tall کابراایکی باڵا بەرز بوو with dark skin پێستێکی ئەسمەری هەبوو and heavy eyebrows برۆکانیشی چۆن بوو جۆپان بوو. He was watching them باشە بزانین دەڵێ چی دوای ئەوە. When he spoke to Joe and Pip, what did he say that he wanted to do? باشە کاتێک قسەی لەگەڵ جۆ و پیپ دەکرد what did he say that he wanted to do پێی گوتن کە دەیەوێت چ بکە. He was watching them سەیری دەکردن he said he wanted to talk to Joe and Pip alone for a little while پێی گوتن کە دەیەوێت لەگەڵ جۆ و پیپ بۆ ماوەیەک بەیەکەوە قسە بکەن. Where did he want to go to do this? باشە لەکوێ ویستی قسەکانی بکە یعنی لەکوێ ویستی ئەو شتە بکە. He wanted to go to Joe's house to talk to them. ویستی بچێ بۆ ماڵی جۆ بۆ ئەوەی قسە لەگەڵ ئەوان بکە. After he had introduced himself there دوای ئەوەی کە خۆی ناسان لەوێ what was his message for Pip پەیامەکەی نامەکەی چی بوو بۆ پێ. زۆر باشە. He wanted to go to Joe's house oh my good after he had introduced himself دوای ئەوەی کە خۆی ناساند his message was that پەیامەکەی ئەوە بوو کە Pip had great expectation Pip داهاتوویەکی مەزنیان پێشبینێکی مەزنی لە پێشە. When Pip understood the plans for his future کاتێک پیپ تێگەیشت لە چی لە پلانەکانی بۆ داهاتوو who did he believe his secret helper was پێی وابوو کە یارمەتی دەرەنهێنیەکەی چێە. باشە when Pip understood the plans for his future کاتێک پیپ لە پلانەکانی داهاتووی تێگەیشت یان بۆی ڕوون he believed his secret helper was مەزهاف پێی وابوو کە ئەو کەسەی کە بەنهێنی یارمەتیەدا یان یارمەتی دەرنێنەکەی چێە مەزهاوی شامە. زۆر باشە. ئەوە ژوانەیە ئەو ڕۆمان بوو کە تایبەت بوو بە ئیپسۆدی 5 Great Expectation هەم ئیپسۆدەکە و هەم ئاکتیڤیتی بووکە. هیوادارم سوتان لەبینێت تا دەرسێکی تر و کاتێکی تر لە یونچر بەیەک دەگەینەوە خواتان لەگەڵ بە خواتان سپێرم.